گیان سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و بەرەکاتە. وتەی بەڕێزت چیە لەسەر ئەم موزاهەرەیە و کوشتنی کوڕی خەڵکی بێ تاوان و لەکەدارکردنی خەڵک و لێدانی خەڵک وتەی بەڕێزت چیە لەسەر ئەمە؟ کێشەی ئەم کوردستانە تەنها کەسێکە ئەویش ناوی مەسعود بەرزانیە. مەسعود بەرزانی هیچ وجودێکی لە کوردستانا نیە، هیچ پلەو پۆست و پایەکی نیە، کەس ئیعترافیشی پێ ناکا. ئەم پیاوە دەستی خستۆتە قوڕگی 5 ملیۆن کەسەوە، هەموو خەڵکی نانبڕاو کردوە و قوتی خەڵکی بڕیوە. ئەم پیاوە واز لە کورسیەکەی بێنێ با خەڵک بە ئازادی بژێ. هەموو کێشە و فیتنەکە تۆی لە کوردستانا. دەست خۆش کاک حاجی گیان. ئەی وتەی بەڕێزت چیە بۆ ئەو گەنجانەی کە ئێستا خەریکی موزاهەرە کردنن؟ گەنجەکان هەق و مافی خۆیانە، خەڵک پارەی پێ نیە، گیرفانی بەتاڵە، کار و کاسبی نیە، من بەو گەنجانە ئەڵێم بە شێوەیەکی ئاسایی، ڕێسایی، ڕێنمایی، دوور لە هەموو توندوتیژییەک، دوور لە زمانی زەق و ڕەق و زبر، پیشاندانی خۆیان کەن بەبێ هیچ گێروکێشەیەک، بەبێ بەرهاویشتن، بەبێ ئەوەی تەقە لە پۆلیسێک بکەن یان بەردێ بگەنە پۆلیسێک کە ئەم پۆلیسە جلێکی یاسایی لەبەرە و کەسێکی قانونییە. دەست چاو خۆش بێ خوای گەورە پاناش بات.